لا يعتقد أن قرار المحكمة ينطبق عليه. ئێمە بە ڕاستەی جێبەجێکردنی بڕیارەکەی دادگای فیدراڵین لەبارەی پرسی نەوتی هەرێمەوە. بەرپرسانی هەرێمی کوردستان دەڵێن باوەڕمان وانییە بڕیارەکەی دادگا بەسەر ئێمە جێبەجێ بکرێت و بۆمان پابەند کردێت. چارەسەری گرفتی دۆسیەی نەوتی هەرێمی کوردستان بەوە دەبێت چاو بەگرێ بەسە نەوتیەکاندا بگێڕدرێتەوە. کۆمپانیاک بۆ سەرجەم چالاکیەکانی بواری نەوتی کوردستاندا بمەزرێت کە خاوەنداریەتیەکەی بۆ ناوەند بگەڕێتەوە و لە هەولێر بێت. هەروەها گەشەپێدانی کێڵگە نەوتیەکان و دیاریکردنی نرخی فرۆشتن فیدراڵی و بەهاوبەشی بێت لەگەڵ هەرێم. ئەو بڕیار و چارەسەری وەزارەتی نەوتە بۆ کێشەی نەوتی هەرێم. ئێمە هیچ چارەسەرێکی دیکەمان بۆ ئەو پرسە جگە لەم خاڵانە نیە و ئەو سێ خاڵەمان بەڕوونی بەو وەفتەی هەرێم ووت کە هاتنە بەغدا.